بەدی برێکدایەرەوە ئیشارەتی دەستی چەبە سێری ئەم لەولاکە بڕۆ. هەیە چی ئەکەی لە پابەندبوونی ڕەهایە هێواژە ڕۆی تەئکید ئەکەی کە سەیارە نییە ئەنجا بەڵام ئیشارەتی دەستی چەپت داوە فەرموو وردە وردە بڕۆ سەیرێکی ئەم لایە بکە سەیرێکی ئەو لایە بکە نییە سەیارە ئەمە لێژە لە لێژە بەنزینی زۆر مەیە بۆ خۆی ئەڕوات ئێرەیە ئێمە مانەوێ پارکێک بکەی چی ئەکەی پارکەکە ئەچیتە تەنیشتی وەرە باوکە وەرە باوکە. من ئەختەر حاجی شەبڕۆفی سوسێم لە 95ەوە ئەم ئیشە ئەکەم بەلام لە 2005ەوە لەگەڵ مرورە بە یەکەوە ئیشەکەین ئێمە کوڕاسیان بۆ ڕاکێشین فاسی چاوەکەن یەن باجیان بۆ ئەەکەین یەن حەو ڕۆژ دەرس ئەخوێنن ڕۆژێکیان دەرسی یاسایە حەو ڕۆژیشان کوڕەکەمان دەرسی پێ ئەڵێت. من چۆن فێری شوفێری بووم؟ من لە 82 ئیجازەم دەرهێناوە لە کوێ؟ لە سەرچنار 120 کەس بووین لەو 20 کەسە من یەکێکیان بووم. من بە براکەم وت وتم با بچم فەڕەیە لێم تا زابتەکە ناتۆ وتی باشە. چووم فەڕەیەکم لێیا کە زابتەکە هاتە ناوە وتم جا خۆ بەم بۆ تەرایم نەبوو زابتەکە وتی انت ناجح. وتی کورە لێی گەڕێ 120 کەس 120 کەس 120 کەسن یەکی دەرناچێن. وەڵا لەو 120 20 کەسمان دەرچووین یەکێکیان من بووم بە تایبەتی من هەر من بووم ژن بەڵام ئەوانی تر هەمووی پیاو بوون. ئیتر زۆر من جوان بۆم کرد لە ساحەکانا جوان سوڕام ئەوانە و هیچ کێشەم نەبوو زاڵتە وتی انت ناجح وتم باش. سەیارە دوورە ئەچتە سای دەستی چەپ ئەگەر زانی نیزیکە با بڕوا. ئەکەی ڕێکە ڕۆین ئێستا ئێمە هەر ڕێک بڕۆ. ئەچین لای ئەو سەیارەیەش پارکێکی کاکەین چی ئەکەی پارک ئەم ئاوێنەیە ئەچێتە لای دەسی لای ئاوێنەکە لە تەنیشتی ئەوەستی ئەمە پارکی بینی دوو سەیارەش هەر بەم شێوەیە. من کە ئەم پرۆژەیەم دانا خانزاد هەبوو ڕێکخراوێکی خانزاد بوو هینی هەیە ژنێکی ئەڵمانی بوو، ئێمە هەموومان بانگی کردین وتی حەزەکەم تۆ فێری فێری سیاقەتیان کەی خەڵک سیاقەتەکەو زۆر باشە منی هێنایە وتی وا فەڕەیەکە پێ لێ بەم زام چۆنی وتی سیاقەتی تۆ لەی من باشترە وتم سوپاس وتی من حەزەکەم تۆ ژنان فێری سیاقەت کەی وتم من حەزەکەم فێری سیاقەتیان کەم بەڵام بزانە باوکی مناڵەکانم ئەیەڵێ وتی بە دوو کەلیمە ڕازیەکەم وتم چۆن وتی با بچینە ئەوێ کە چووینە ئەوێ بە باوکی مناڵەکانی وتی من حەزەکەم خەڵکی سلێمانی فێری سیاقەت کەم من خاریجیم لە خاریجەوە هاتووم ڕێکخراوێکی خاریجیم وتی تی تۆ بۆ حەز ناکەی وتی بۆ حەز ناکەم تی دە خێزانەکەەوە حەزەکا فێرمان کە با خەڵک فێرکە با ئێمەش بێتە لای ئێمە و ئێمە هەموومان ژنین وتی قەیچێکە ئەگەر ئەتوانێ با بیکە. تراوە ڕازی کرد. ئنجا لە دوا ئەوە من تەقریبەن سێ مانگێک ئیشم کرد لەگەڵیانا. وتی حەزەکەم یەک دوویەکی کەش پەیا کەی نەفەر وت بەس بە تۆ لێی ڕازی نەبی نا وتم نا بە لای ئێمە عەیبە ئەوە بەس خۆت من بە خۆت دەڵێم ئەڵێم لەوانەیەوە زۆر باش نەبێ ئەگەر سیاقەتەکەی باش نەبوو ئێمە خەڵک فێرەکەین خەڵک فێرکەیە بێ زۆر سیاقەتێ باش بێ وتی باشە وەڵا تەقریبەن من چەند کەسێکم فێر کرد وتی ئەو دوو کەسە چۆنە بۆ سیاقەت خەڵک فێرکەن وتم وەڵی من لێم نەبینیوە بەس زەلامێک ئەڵێ ئەبورێتەوە خۆت دەزانی بورێتەوە چوار کەسی پێ بێ و خەتەرە بۆ چوار کەسە و پێنج کەسە وتی ناوە بەرە نابێ من مەمنوعەوە هەر نابێ خۆشی لێ خوڕێ وتم ئێمە ناتوانین پێی بڵێن خۆت پێی بڵێ وتی باش ترەوانەمان کرد و ئێستا لە خوا بەزیاوە بێ من لە وتی ئەم ئیشاکەم لە 95ەوە و لە 2005ەوە هەر سەر لە خوا بەزیا بێ هەموو کەس لێمان ڕازیە. وەڵایی ئەم فێربوون نا ئەبێ زۆر سەبری و تەحەمولی هەبێ چونکێ ئەو هیچ نازانێ حەقی خۆشیەتی مەسەلە ئێمە یارمەتی بەین کە فێری کەین جا من زۆربەی پیاویش داواکانم کوڕەکانم لە خۆم باشترن بڕۆنە لای کوڕەکانم. زوربەی ژن مەسەلەن ئەچێتە لای کوڕەکانم ئەچێتە لای کچە ژنەکان یا وا هەیە حەزەکا لەگەڵ ژنەکان فێر بێ ژنمان هەیە حەزەکا لەگەڵ پیاوەکاش فێر بێ هەر پیاومان هەیە مشکلەی نییە بەڵام زوربەی کوڕەکان ئێمە کوڕ فێر ناکەین هەر ژنان فێرەکەین ژن و کچ. من تا بتوانم لەشم ساغ بێ فێریانەکەم بە تایبەتی ژن لەبەرئەوە هەتا بتوانم فێریان ئەکەم بەڵام ئێستا بووکەکانم و کچەکانم لەگەڵ کوڕەکانما زۆرتر ئەوان ئەیکەن من کەمتر ئەیکەم ئەینا هەتا ئی واش هەیە هەر حەزەکا لەگەڵ خۆما بێ ئەیبەم. وەرە دەی وەرە دەی وەرە دەی وەرە دەی باشە ئەنجا ئەڵێ وەرە دواوە دووجار بەلای منە ئەنجا بێ بەدی سوکان بشێنە بەلای خۆتا ئیستۆب لابە دەست ڕێکردەی بەلای منە ڕێک بڕۆرەوە ئێ بەرە ئەم سایدە دەست ڕێکەرەوە ئێ سەیری ئاوێنەکەکەی کەی دیار نەما شۆستەکە تۆ دەست قەپاتەکەی بەلای منە وەرە دەی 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 ئێ دەست قەپاتکە بەلای منە ئیستۆپ وەڵاهی ئێمە کێشەو گرفتمان زۆری جادەیە جادەوبانمان باش بێ و جادەکەمان زۆر قەرەباڵغە یعنی زیاد لە حەد سەیارە لەسەر جادەیە ئینجا ئێمە کە فێریانەکەین ئەترسێن جارێ لە پێشەوە هەتا تۆزێ ڕایانێنین ئیتر کە ڕامانێنان باشن لە خوا بەزێ گرفتەکەشیان هەر جادەکەمانە جادەکەمان بۆ زیاکەن یا جادەمان بۆ پانکەن یا جادە زۆر قەرەباڵغ نەبێ بە نسبەت ئێمەوە موشکیلەی نیە. وەڵایی بە ژماردە زۆر زۆر نابژێرێ بەس بە تەقدیری خۆم 20 هەزار کەسم فێر کردوو لە نووسینگەکەمان. ئێمە بە تایبەتی تەمەنەکان زیاتریان لێ خوڕینەوێت ئەینا گەنجەکە زووتریش فێر ئەبێ و تەعامولیشمان هەموویان لەگەڵایە کێشەمان نیە لەگەڵیانە چونکە ئێمە فێریان ئەکەین مامۆستا یانی مامۆستا. من بەس ڕاهێنەرم فێریان ئەکەم. بەڵام کوڕەکانم فێریشیان ئەکەن و پراکتیکی هینیش دەکەن نەزەرێکەش ئەڵێنەوە. وەڵا بە ڕەی من هەموو کەسێک لە ژن و لە پیاوە پابەندبوونی ڕەها بێ و پابەندبوونی بە ڕێنمایی مام مرور بێت چونکە بەڕاستی یانی ئەوان نەبن جادە هە ناتوانی پیا بڕۆیت زۆر شتێکی باش ئەکەن و پابەندبوونی بکەن زۆر زۆر باشترە ئێمە بە تایبەتی ژن زۆری ئەیکا. بەس لە کوڕەکانان زۆر بەدڵم نین لەگەڵ لەگەڵ ئیجازەکەی وەرگەڕوە. میکانیکیشیان پێڵین ئێمە ئەم نەزەریان پێڵین هی سەر جادە هەتا ئەم زابتە چی پێوتون ئێمە پێیان ئەڵێینەوە ڕۆژانە ئێمە پێیان ئەڵێین ئەوان ڕۆژێک یەن ئێمە ڕۆژانە پێیان ئەڵێینەوە. یانی تۆ هەتا دوو ڕۆژ سێ ڕۆژ ئەوانە ئەکا بەس لە دوای دوو ڕۆژ سێ ڕۆژەوە ئەیکات هەموو یەکا ئەوانە. کێشەی نیە لە خوا بەزیا بێ کە فێریش بوو هەر زۆر باشە. وەڵایی من هەر هیوایەتی من ئەوەیە لەگەڵ هەموو تەلەبەیەک و لەبەر هەموو فێرخوازێک پابەندبوونی ڕەهای هەبێ. پابەندبوون یانی چیە؟ یانی ئەمەیە بە ڕجێی مرور بە قسەی مرور بکەین، بە قسەی ڕێنماییەکانی بکەین، بە قسەی جادەوبانەکە بە پێی ئەوە بڕۆین، مەسەلەن شەستە شەست بڕۆی، سە سە بڕۆی. ئیتر مەچۆ تۆ سە 150 بڕۆ. ئەم حادیسانە کە ڕوو ئەیا هەمووی لە سەریعی ڕوویەیە لە هین ڕوو نایە لە هێواشی. بۆ کە کەس و کار و ئەمە لە خۆتا هەیە بۆ سەرپێچیەو کردووە مەبەستت چی بووە ئەوە ئیشی ئێمە نیە ئێمە. ڕۆژانە ڕۆژی دوانزە وانەیان پێ ئەکەین بە دوانزە وانەکە کێ باش بوو ئەیکەمە تەرایەوە. ئەی ستۆپ لابە شای دەستی ڕاست بە وەستە سەیارە هەیە ئەنجا بڕۆ ئەو لاش سەیارە هەبێ دیسان لە فەرعەکەیا تۆ وەستیت دەسە ڕێکەرەوە جوان بڕۆ پێشترەوە با ڕێ نەگری ئە. ئەو دەرگایە سیوس بکوژێنەوە بۆ سەر سنگێ.